سپاس حاڵە باش زۆر سپاس. یاخوا باش بی ئەمە خزمتە وایە؟ بەڵێ. خزم و هاوڕێیشت؟ هاوڕێیشمە بەڵێ زۆر سپاس. هاوڕێ و زۆرە؟ وەڵاهی نەخێر بەپێی ئەوەی کە بمەوێ هاوڕێم هەیە و هاوڕێی دەرێم هەیە یانی برادەری دەرێ بەڵام هاوڕێ وەک هاوڕێی خۆم نا. وەکو کەسێک کە ها پشتی پێوە بەستی نزیکە بێ کە دڵ کە بێ تاقەت بی یعنی خەمەکانتی بۆ باس بکەی. وەڵاهی ئەوەم نییە تا حەدێک یانی بەڵام ئەم بەس ئەمم هەیە یانی بەس ئەمم هەیە بەڵێ زۆر سوپاس. پێوەر چییە بۆی کەسێک بکەی بە ڕەفیقی خۆت؟ یەکەم شت کە پێوەری ڕەفیقی باش نزیکبوونە لە خواوە یانی چۆن بڵێی کە هاوڕێکەت یان ئەو کەسەی کە هەڵی ئەبژێریت کە لە خواوە نزیک بوو و دینی ئیسلامی بەلاوە با گرینگ بوو و هەروەها لە دینی ئیسلاما باش بوو و دڵنیابە بۆ تۆش باش ئەبێ و ئیسفاتێکی زۆر باش لە هاوڕێتیەکەیەکەی بەڵام کە ئینسانێک بوو لە دینەوە دوور بوو و لە خواوە دوور بوو ئەوە دڵنیابە زۆر ئیسفادە لە هاوڕێتیەکەی ناکەی و بەڕێی خراپ تابات. ئەو کەسە لە خوا ترس بێ. بۆچی لە خوا ترس؟ چونکە لە دینی ئیسلاما بە جوانترین شێوە وەسفی هاوڕێتی ئەکرێ و بە جوانترین شێوە بەلای هاوڕێتیا ڕاتەکێشن یانی ئەونە جوانە هاوڕێتی لە دینی ئیسلاما بۆیە زۆر زۆر خۆشە هاوڕێکە و هەم لە خۆوە نزیک بێ و هەم لەگەڵ تۆشا نزیک بێ بەڵێ. جا قسەیەک هەیە ئەڵێ لەو کەسە بترسە کە لە خوا ناترسێ ئەمە تا چەند بڕات بەمە هەیە؟ ڕێک وایە یانی هەر قسەیەک کە لە دینی ئیسلاما کرابێ بینیومانە بە چاوی خۆمان وا بووە کە لە خوا نەترساوە کە لە خوا نەترساوە دڵنیا بە یانی خراپترین شتەکانیش بەرامبەر تۆ ئەکات کە ئەو لە خوا ناترسێ خراپە ئەکات ئەو دڵنیا بە خراپەش بەرامبەر تۆ ئەکات. هیچ ناترسێ و هەموو هەموو شتێکەکە بەڕێی خراپە ئەو بە درۆ لەگەڵاکە فێری بوختانتەکە ئیتر 1001 شتێ بەرامبەرەکە. لە خوا بترسێ. وا نییە ئینسان کە لە خوا ترسا لەوەش ترسە کە بوختان بکا. تەمام یانی ئەترسێ یانی درۆ بۆ ناکە درۆ بۆ هەڵنابەسێ ڕەفیقاتێکی باشە لەگەڵا ئەکات یانی تر کەسێکی باشە لێ دەرەجەی واو لێکە تۆش بەڕی باشا بەرێت چۆ هاوڕێ کە بەڕی خراپە بردیتی ئەویان ئەوە هاوڕێی پێ ناوترێ بەجدی. ئەگەر هاوڕێیەکمان هەبوو بە نمونە چۆن بزانین ئەمە بە ڕێگای خراپە ئەمان بە؟ تەبعەن سەرەتا هاوڕێ هەیە خۆی و لێ نزیک ئەکاتەوە تا ئەو کاتەی بتوانێت و دواتر وا لە پشتەوە لێت ئەیا یعنی بە هەموو تەمەنە چاوەڕێی ئەو لێ ناکرد لێ ناکی تێگەی یعنی ئەبێت سەرەتا بیناسیت یەکەم جار بزانە کێ و کچی کێ و کێ عایلەکەی کێیە ئەو کاتە تێکەڵی کەسەکە خۆی بە چونکە تەبعەن تەربێتی ماڵەوە هەڵەگرێ ئەو کەسە کە ماڵەوەی چۆن بوون دڵنیا بە ئیسفادە لە هاوڕێتەکەشی ئەکەیت بەڵام لەگەڵ هاوڕێی لەگەڵ کەسێکا مەکە یعنی چۆن بڵێی هەم لەگەڵ ماڵە باش نەبێت هەم لەگەڵ خوایە دوور بێت یعنی هاوڕێتی کەسێکە کە تاک بێت بە باشی بیدۆزەرەوە بڕیار بە هاوڕێتی دەرکەی بەڵێ. لەم سەردەمەیا تا چەند گرنگە ئاگامان لە لە خۆمان بێ و بە ئاسانی تێ نەکەوین فریو نەخۆین متمانە بە هەموو کەسێک نەکەین. وەڵا زۆر زۆر گرنگە لەم سەردەمەی ئێستا زۆر زۆر یانی هاوڕێی خراپ زۆر زۆرە بە ئەندازەیەکی زۆر هیچی بەڕێی باشا ناتبا هەمووی بەڕێی خراپە ئەتبا هیچ زۆرینەی خراپە زۆر بە دەگمەن یانی گەر دیقەت بین گەنجەکانی ئێسامان هەمووی ئەو پەڕی دانەیەک دوان ڕەفیقی هەیە هیچی ڕەفیقێکی زۆر زۆری نییە بۆ چونکە ڕەفیقایەتێکی زۆر هاوڕێی زۆر ها هەنێکیان زۆر خراپن واو لێکەن ڕێگەی لارە پێ پیشانەیەن بۆیە هەتا هەتا کەم بێ باشترە کەم و پوخت بێ سەر ئێشەترە. کەم سڵاو لێوەش زۆر سپاس بژیت سڵاو لێوەش بەخێر بێن سەر چاوم. زۆر زۆر سپاس لەوە دەست پێکەین کەسێکی کۆمەڵایەتیت یان کەسێکی داخراوی؟ کۆمەڵایەتی. کۆمەڵایەتی. بەڵێ. بە پێی ئەوەی کە زۆر سپاس کە زوو وایتە دەست کەسێکی ڕووخۆش و کۆمەڵایەتی. سپاس دەکەم بژیت زۆر مەمنونم زۆر سپاس بژیت. ئەمەوێ ئەوە لێ بپرسم پێوەر چیە بۆی کە کەسێک بکەی بە ڕەفیقی خۆت چۆن تێکەڵ ئەبی؟ سەرەتا ڕاستگۆیی جا دەستپاکی و هین بێت سیقە بێ با بڵێین ئیتر ئەتوانی. چۆن ئەزانی ئەم کەسە ڕاستگۆیە؟ لەگەڵ مامەڵە کردنا بۆ نمونە هەفتەیەک دە ڕۆژ تێستێک ئەبێ تێستی کەی بەڵێ بەڵێ. لە پڕا. بۆ نمونە ئا ناکرێت بڵێم ڕوخساری لەوا چێت کە کەسێکی باش بێت بە ڕوخسار نییە زۆر جارەی ڕوخسارەکان بۆ نمونە پێناسەی ئەو کەسە نییە خودی خۆی خودی ناخی ئەوە ئەوە ناگەێنێت کە ئەوە کەسێکی باشە لە ڕوخساریەوە هەنێ جارش هەیە نا وایە بەڵێ. ئەتوانی بە چەند خاڵێک پێم بڵێی ئەم مەرجانەی تیابێ ئیتر من پشتی پێ بەستم و پێی ئەڵێم هاوڕێ. بەڵێ مەرد بێ ئەگەر ئەگەر کوڕ بێ مەرد بێ با بڵێین سەرەتا ئەبێ مەرد بێ بەڵێ کوڕی ڕۆژی تەنگانە بێ مەرد بێ کە کاتێک بۆ نمونە ویستت دەردە دڵی بۆ بکەیت دڵنیا ئەبیت کە نهێنیەکەت نادرکێنی لە کەسێکی تر بەڵێ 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 خەمخۆر بێت نەک تەنها دەست بخاتە سەر شانتەوە تەواو ئەبێ خەمخۆرت بێ بە فعلی. کەسی وا زۆرە لە ژیانتا؟ وەڵای یەک ڕەفیقێکم هەیە. یەک کەس؟ بەڵێ یەک کەس، هاوڕێی مناڵیمە. ئەی تۆ کەسێکی ئەونە کۆمەڵایەتیت بۆچی یەک کەس؟ لە دایرە زۆرن لە دایرە خۆ متمانە پێکراوشن بەڵام ناتوانم یەعنی بە تەواوەتی متمانەیە تەنها ئیشی دایرە و ئەوانە خەندە و پێکەنین و ئەوانە ئەوە بەرنامەی ژیانمە بەرامبەر بە هاوڵاتی بەرامبەر بە ئەو کەسانەی کە یەن بۆ دایرەی ئێمە ئەمە ئەمە جیاوازە. ئەمە لە شوێنی کارەکەیە لە شوێنی هاوڕێت. کارەکەیە بەڵام وەکو ڕەفیقم هەیە ناڵێم نییە بەڵام ئەوەیان لە ناو لە ناو هەموو ڕەفیقەکانم تایبەتە. وایە ئێستا بەڵێ. دوو جۆر ڕەفیقمان هەیە هەندێکیان ڕەفیقی سەر کارن بەڵێ. یانی ڕەفیقمانن لە ناو دەزگایەکە بەڵێ. هەندێکیشان لە دەرەوە هەر هاو هەر ڕەفیقمانن. بەڵێ. ئینجا تۆ وەکو خۆت باسەکەی ئەوەی کە زۆر زۆر جێگای سیقە و متمانەی ئەوەی کە دڵە پێی خۆشە کەمە. کەمە. یانی تێکەڵایەتی هەموو کەسێک ناکەی بەس خەڵکێک زۆرە ناسی. ئوستاز گیان بەهۆی ئەوەیە کە ئێستا فەیسبوک و ئەوانە تۆڕە کۆمەڵایەتی من ڕۆژ وا هەیە هەر بەکاری نایەنم چونکە بە جدی کە کاتێک ئەچیتە ناو کۆمێنتەکان هەستەکەی کە کۆمەڵایەتی هەڵوەشاوەتەوە بە جدی جنێو جنێوی نەشیاوە من شەرمەکەم لەو لەو قسانە بەڕاستی بۆیە ڕۆژ وا هەیە هەر نایکەمەوە تۆڕی کۆمەڵایەتی ئا زۆر خۆشحاڵش ئەبم کە سەرقاڵی ئیشەکەی خۆم ئەبم بۆ ئەوەی مێشکم لای تۆڕی کۆمەڵایەتی نەبێت خۆی جوانە بەڕاستی تەکنۆلۆجیایە عیلمە جوانە زۆر زانستیت پێ ناسێنێت بەڵام ئەوەنە خەڵکی یعنی بۆ نمونە ها خەڵکی نەشیاو بۆ ناو ئەو ئەو شتانە ئیتر ئەگەر کوڕ بێ ئەگەر کچ بێ هەمان شتە خۆ هەموویان کچی ئێمەن کوڕی ئێمەن بەڵام هەنێکیان هەیە پەروەردەی ماڵەوەی سەقەتە بۆیە وای لێ هاتووە بەڵێ. کۆتا پرسیارت لێ ئەکەم قوربانە بم زۆر سوپاس نزیکترین هاوڕێت ناوی چییە وە چۆن ناسیت؟ عەباسی مەندەلاوی لە چواری سەرەتایەوە ناسیم. لە چواری سەرەتایەوە تا ئێستا؟ من تەمەنم 46 ساڵە دوێنێ بەیەکەوە بووین. ماشەڵا نزیکەی چەند ساڵە یەکە ناسن؟ وەڵی لە چواری سەرەتایی تەمەنم تەقریبەن 10 ساڵ بوو ئیسە 46 یانی 36 ساڵە. ماشەڵا 36 ساڵە هاوڕێن. بەڵێ هاوڕێن. ئەمەی لێوە دەست پێ بکەم ئێوە چی یەکە بن؟ وەڵا ئێمە هاوڕێین بەیەکەوە. خزم نین؟ نەوەڵا. تۆش؟ ئەرە وەڵا ئێمەش لەگەڵ ئەوە هاوڕێین خزمیش تیان. هاوڕێتن. بەڵێ. چی ئێوەی کۆ کردۆتەوە پێکەوە؟ وەڵا بە بۆنەی خوێندنەوە ئێمە کۆ بووینەتەوە. لە چەنن؟ وەڵا لە بەشی میدیاین لە مەحەدەکەی بەختیاری. قۆناغی چەنی؟ قۆناغی یەکەمین. ئەی ئافەرم ئەی تۆ؟ وەڵا منیش هەر قۆناغی یەکەم هەر لەگەڵ ئەوام. یانی هەردووکتان لە بەشی میدیان؟ بەڵێ بەڵێ. زۆر باشە یانی ئێوەیش ئەبن بە میدیاکار. ئەرە وەڵا. ئەی لەشتان ساغ بێ یاخوا. حەزتان لێیە وانیە؟ ئەی چۆن ئارەوەڵا گەر بەشێک حەزمان لێ نەبێ ناچین بۆی ئارەوەڵا حەز بەش زۆر خولیای من بوو بڕۆمە ئەو بەشە. بەشەکە بە دڵی خۆت. بۆچی بۆ نمونە بۆچی میدیات هەڵبژارد؟ لە خۆم ئەم بینی لەبەر ئەوی بەشی میدیا ئەبێ شەرمت نەبێ بچیتە ناو کۆمەڵگاوە کێشە نەبێ لە لە کامێرا لە هیچ نەترسی ئینجا منیش ئەو شتانەم هیچی نەبوو لە مناڵیشەوە زۆر حەزم لەو بەشە بوو وتم هەرچەنێک بێنم کێشەم نیە هەر ئەڕۆمە ئەو بەشەوە. ئێستا لە بەشەکەی خۆتا کە حەزت لێیە. ئەرەوەڵا. لەشت ساغ بێ. ئەی براکەم تۆ هەر سەلامم لێ کردی ماشەڵا زۆر ماریفەت و گەرم و گوڕ و بە دەنگێکی زۆر بەرز و خۆش قسەت ئەکرد. وەڵایی قوربان گیان من دایمە هەر وام کەسێکی کۆمەڵایەتیم ئەرەوەڵا. لە گروپیشا هەر وای؟ ئەرەوەڵا لە هەموو شوێنێکەوە سەلامەت بی. خەڵکی ئێرەی؟ نەوەڵا خەڵکی قەراخم. ماشەڵا قەراخ قەراخیەکان ئازیزن کۆمەڵایەتین. سەلامەت بی یاخوا چاو ماچەکەم. ئێوە بەهۆی خوێندن یەکتان ناسیوە؟ بەڵێ بەڵێ. زۆر باشە تۆ هاوڕێو زۆرە؟ ئەرەوەڵا لە هەموو شوێنێ هاوڕێم هەیە. لە هەموو شوێنێ؟ ئەرەوەڵا چیە بە بۆنەی خۆم گەرم و گوڕم و زیاتر زوو تێکەڵەبم بە بۆنەی ئەوەوە. ئەی تۆش وای؟ وەڵایی من وا نیم تۆ یانی تۆزێک ئەرەوەڵایی کەم هاوڕێم زۆر باسانی کەمە تێکەڵ نابی. نەوەڵا باسانی تێکەڵ نابم. چی بک یانی چ بۆچی تێکەڵ نابی؟ وەڵایی لەم ڕۆژە وای لێهاتبوو من خۆم وام ڕای خۆم سیقە ناتوانم بە زۆر کەس بکەم ناتوانم لەگەڵ زۆر کەسا تێکەڵاوم لەبەرئەوەی ئەوەندە شتی خراپیان کردووە ئەوەند با بڵێین ئەوەندەیان بەسەرمانا هێناوە ناتوانین لەگەڵ زۆر کەسا متمانە بە تێکەڵاو هەموو کەس ناکرێ. ناتوانین متمانە بە زۆر کەس دنیاکە کەین. تۆزێ خراپ بووە. ئارەوەڵا لەم کاتەیا دنیا هەر زۆر خراپ بووە. ئەبێ حەزەر کەی. ئەی چۆن ئارەوەڵا حەتمەن وایە. ئەی بەس هاوڕێکەت زۆر زوو تێکەڵ ئەبێ. ئارەوەڵا من وام ئەو وا نیە. تۆ یەکسەر تێکەڵ ئەبی. ئارەوەڵا من کێشەم نیە ئیعتیادیم ئارەوەڵا. ساغ بی یاخوا. سەلامەت بی یاخوا. چەند خاڵێکم پێ بڵێ وەکو مەرجی تۆیە بۆ هاوڕێیەتی. بۆ نمونە ئەبێ چی و چی تیابێ ئەم کەسە ئەیکەی بە ڕەفیقی خۆت؟ وەڵا ئەگەر کەسێکی ڕاستگۆ بێ یان کەسێکی باش بێ یەکسەر خۆم لەگەڵیا تێکەڵ ئەبم یەکسەر ئارەوەڵا. تاقی ناکەیتەوە بزانم ڕەزیلە بۆ نمونە تەبیعەتی چۆنە کەسایەتی بنەماڵەکەی؟ نەوەڵا ئەو شتانەم نییە من تاقیکردنەوەم نییە یەکسەر تێکەڵ بم لەگەڵیا ئیعتیادی ئارەوەڵا. ئەبێ ئاگات لە خۆت بی ئەو دڵپاکانە زۆر جار باج ئەیەن. وەڵا وایە ئەو شتانەیش هەر ڕوویە بەس تر دوای لەوەی شۆ شت فێرە بیارە وەڵا. ئیشەڵا هیچ کات شتی ناخۆشە بەسەر نایە. ئیشەڵا. تۆ مەرجی تۆ چیە؟ وەڵایی من عەکسی ئەم هاوڕێیەمەوە زۆر کەم تێکەڵاوم مەرجی من ئا ئەوەیە متمانەی پێم بێ ڕاستگۆ بێ لەگەڵما دوای ئەوە یانی قسە نەکا لە پشتەوە یانی کەسێکی دڵسۆز بێت لەگەڵتا زۆر کەمیش تێکەڵاوم ئەگەر یەکێکیش ئاوا نەبێ یانی با بڵێم تێکەڵاویش بم لەگەڵیا وردە وردە وا دەکەم بەپێی کات وازی لێ بێنم. باش قوربان سلامت بێ ئێوە هاوڕێی یەکن وایە؟ بەڵێ بەڵێ. یانی خزمتانە؟ وەڵا ئێوە خزم نەوەڵا بەس برادەرمە خەڵکی یەک شوێنین. لە زانکۆیشن؟ ئەرا وەڵا. مەرحەلە چەنن؟ من مەرحەلە یەکەم ئەمیش مەرحەلە چی بەشێکی؟ من بنەڕەتم بەشی هونەر. ئەی ئافەرم ئەی تۆ؟ مەرحەلە دووی کۆلێژی پەروەردەی وەرزش. ئەی ئافەرم لەشتان ساغ بێ یاخوا لەم زانکۆی لای خۆمانە. بەڵێ زانکۆی قلیاسان. دەستان خۆش بێ یاخوا. ئێوە چۆن یەکتان ناسیوە؟ وەڵا ئێمە هەر لە مناڵیەوە بەیەکەوە بووین دراوسێ بووین خەڵکی یەک شارین خەڵکی سەی سایەقین ئەتر هەر لە مناڵیەوە تێکەڵاوی و تێکەڵی عایلەیمان هەبوو. بوون بە ڕەفیقی یەک. لەشتان ساغ بێ یاخوا. لە تۆ دەست پێکەم مامۆستا گیان تۆ لە خۆتەوە تێکەڵە بی ینی برادەر لە خۆتەوە دروست دەکەی برادرایەتی یان مەرجی خۆت هەیە پێوەری خۆت هەیە؟ وەڵایی من وەکو مەرج چۆن تێوگەیەنم نەوەڵا لە خۆمانە چۆن تێکەڵەبی تا تۆ یەکێ نەناسیت و تێکەڵی نەکەیت و تەسە تەسروفاتیت نەزانی تێکەڵی ناکەی وانە من ئەم پیاوە من لە مەکتەب بەیەکەوە بووین خۆماش پۆلەکە خۆ زانی زۆر تەلەبەی زۆر تیایە خۆ ناکرێت تۆ ڕفقی هەمووی کەی لە خۆتەوە تەبیعەتیم بۆ دەرکەوت و زانیم وەکو خۆم مەگونجێ لەگەڵ خۆمایە و فەقیرە و من تەبیعەتیم بەدڵە ئیتر ڕفیقەکەین و لێ کوڕێکی موحتەرەم و ڕێک ئەرە وەڵا ئەرە وەڵا من ئاوا تێگەشتم ئەرە وەڵا ئەی تۆ بۆ نمونە تۆ چۆن تێکەڵەبی؟ وەڵای تێکەڵ بوون لای من چییە من خۆم وەکو خۆم کەسێکی کۆمەڵایەتیم تێکەڵی هەموو کەسێکەکەم بەڵام هاوڕێتی هەموو کەسێ ناکەم تێکەڵەکە چییە من کاکە منە تێکەڵایەتی و هاوڕێتی تێکەڵیەکە چییە لە شوێنەکەیە کە بینی سەلام و کەلامێکە دەمەتەقەیەکی بچووکە ئەمە تێکەڵیەکەیە بەڵام وەکو هاوڕێتی هاوڕێتیەوەی کە لەگەڵ تابێ و متمانە و سیقە و پێی هەبێ دووشتی زۆر زۆر بنەڕەتی هەیە لە هاوڕێیەتیا یەکیان متمانەیە یەکیان متمانەیە و تریان ڕاستگۆییە وانە بەڵێ تر کەس شتێکی بەلاوە گرنگە بۆ نمونە ئێستا هەموو کەسێ پێی خۆش هاوڕەکەی جێگای سیقە بێ و ڕاستگۆ بێ و لەگەڵ ئەوەیە مؤدەب و بە ئەخلاق بێ بۆی بیکە بیکە ڕەفیقی خۆ بۆی کە متمانەی پێ بکەی کێشەیەکە هەبوو بۆی باس بکەی وانە سەفەری لەگەڵا بکەی بێنیتە ماڵەوە پیاسەی لەگەڵا بکەی و ئیسفادەی لێ بکەی لە ڕووی مەعنەویەوە زۆر جار هاوڕێ بۆ هاوڕێوە بۆ خوێندنی تەواو کردووە یان بووە بە خاوەن پیشەیەکی خۆی لە ڕێی هاوڕێی باشەوە یان کەساتێکی جوانی بۆ خۆی دروست کردووە هەندێک کەسیش بەهۆی هاوڕێی خراپەوە سەرگەردان بووە وایە ئارا وەڵا قسەکە حەتمەن وایە ئیشکال نییە بچوکی دەکەم برای گەورە زۆر دەستم ماچ سوپاس قوربانم هاوڕێ و زۆرە کورە وەڵای من ئەم پیاوە خۆی زانی هەموو سەی سایەقم ناسی ماشەڵا ئەرە بەخۆم بەچی کەسێکی زۆر کۆمەڵایەتیم بەچی بەناوبانگی لە سەی سایەقە؟ وەڵایی پێم ئەڵێن هەر پێم ئەڵێن کوڕی حاجی ساڵح هەیە سەروان پێڵێن. هەر پێچ هەر کەس و کارشت بۆنەی بنەماڵەیەکی باوکم ئەرە وەڵا بۆنەی باوکم. کۆمەڵایەتی و. بە حوکمی باوکم تۆزێ ناسراوە ئیتر منیش کوڕی گەورەی ئەوم ئیتر بە بۆنەی ئەوەوە خەڵک زۆرم ناسی. خوا گەورە ئەم کوڕە ئەزیزەیان بۆ بهێڵێ. قوربانم دەستم حەز خۆش. ئەکەی تۆش ئاوا کەسێکی کۆمەڵایەتی و ئەبی بی بە خاوەن کەسایەتێکی جوان؟ ئەرە وەڵا مامۆستا جا ئەو کێ حەز ناکا بۆ نمونە وایە بەڵام بە ناوبانگێکی جوانەوە. ناوبانگ لە باشیە. بەڵێ بەڵێ نەکرد بۆ هەیشە ئێستا بەناوبانگە و بە ناوی خراپ دەرچوو ئەومە پێویستمان نابی. بێگومان بێگومان وایە تۆ وەکو خۆو کەسێکی هاوڕێ و زۆرە؟ وەڵایی من وەکو وتم هاوڕێم کەمە بەڵام کەسی زۆر ئەناسم من تێکەڵاوی خەڵک زۆر ئەکەم بەڵام. ئەوەی کە تێکەڵێکی زۆریان کەمە. ئەوەی کە تێکەڵێکم زۆر زۆر کەمن یانی من تێکەڵی هەموو کەسێ ناکەم هەموو کەسێ بە شایستەی نازانم بیکەم بە هاوڕێی خۆم و هاوڕێی نزیکم بێ چونکە بەڕاستی لەم سەردەما وای لێ هاتووە مرۆڤی دوو ڕوومان زۆرە ڕووی دەمم لە جەنابتان نەبێ جا هەموو کەسی شایانی ئەوە نیە بیکەی بە برادەر و دۆست و نزیکی خۆت. مامۆستا گیان ئەمڕۆ باسی ئەوە ئەکەین پرسیارەکە لە جەنابتە یانی ئاراستەی جەنابت ئەکرێ ئەم پرسیارە کەسێکی چۆن تێکەڵە بی وردە وردە بۆی ڕۆ یان لە پڕا تێکەڵە بی؟ نەوەڵڵا خۆت دەزانی ژیان ئیمڕۆ وەکو جەنگەڵستانێک وایە پێویستە مرۆڤ زۆر بە ئاگا بێ چونکە بەداخەوە ئێستا وای لێهاتووە قەنا مرۆڤ قەناعەتی نەماوە سەرچاوەی ئاژاوەگێڕی و ئاشوبەنانەوە لە هەموو جیهانا خۆی گرێتەوە لە قەناعەت چونکە. هەر وەکو چۆن شاعیرە عەرەبەکان ئەڵێن، القناعە کنز لا یفنی، کە مرۆڤ قەناعەتی نەبوو تووشی هەڵدێر ئەبێ، هەڵدێر واتە لادان، تا قەناعەت نەبوو بەو بەشەی کە خوای گەورە ئەداتێ لە ژیانتان شکستی نایەنی دایمە سەرکەوتوو بی لە ژیان. پرسیارەکەم لە پرسیارەکەم بەڵێ بەڵێ تێگەشتی؟ پرسیارەکەم زۆر تێگەشتم. ئینسان چەنە سادە و ساکار بێ من لە خودی خۆمە هەموو کەسێ لە خۆم بە گەورەتر ئەزانم هەموو کەسێ خۆم لە خۆم باشتر ئەزانم خۆشم بە سادەترین مرۆڤ ئەزانم لەسەر ئەم کورەی ئەرزەیە هەموو کەسیشم خۆشێ و ڕقم لە کەسیش نییە دڵێکی جوانت کەواتە هەیە. ئینسان تا سادە بێ خۆشەویستە لای هەمووان قەت خۆی بە زل نەزانێ. باشە لەشت ساغ بێ. قوربانت بم. ئینسانە سادەکان ئینسانە گەورەکانن. بەڵێ. ئەوانەی کە دڵێکی جوانیان هەیە بەڵێ. ئەو مرۆڤانەن زۆر کە ڕاستە. کە نابێ ئینسان گەورەن. لە خۆی بایی بێ. ئا بێ چونکا بەس خوا گەورەیە کەس گەورە نییە. گەورەیی بۆ خوایە. گەورەیی بەس بۆ خوای گەورەیە. باشە مامۆستا گیان ئەمەوێ جارێکی تر پرسیارەت لێ بەڵێ. بکەمەوە کەسێکی زوو زوو تێکەڵە بی یان بەڵێ درەنگ؟ بەڵێ بەڵێ بەڵێ. زوو تێکەڵە من بی. لە خوا بەزیا بێ بە حوکمی ئەوەی کوڕی ئەم شارەین مناڵی مەڵکەنین خەڵک زۆر ئەمان ناسێ لە شارەکەیا حەزمان لە سوعبەت و قسەی خۆش و جەو دروست کردن و ئەو شتانەیە. چۆن تێکەڵە بی؟ وەڵا تێکەڵ بوونەکەی من لە سادەیی خۆمەوەیە هەموو کەسێ منی خۆشەوێ. باشە ئێستا بۆ نمونە کەسێک بەڵێ. دوو جار سەلامت لێ ئەکا بەڵێ. وردە وردە ئەیەوێ لێو نزیک بێتەوە تۆ یەکسەر ئیکی بە ڕەفیقی خۆو؟ عەرزەکەم پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ سیماهم فی وجوههم من کثرة السجود ئینسان سەیری ڕوخساری کەی دیارە خۆشم سێ ساڵ عیلمی باراسایکۆلۆجیم خوێنەوە سەیری جەنابەکەم سەیری چاوی جەنابەکەم ئەزانم ئەڵێی چی. ئێستا من ئەڵێم چی؟ تۆ تا بڵێی ئینسانێکی کەشخەی سپۆرتی سادە و ساکاری ئینسانێکی کۆمەڵایەتیت مرۆڤیش تا کۆمەڵایەتی بێ سەرکەوتوو بێ لە ژیانیا دوورکەوێتەوە لە بوغز کائینێکی کۆمەڵایەتیە. کائینێکی زۆر عەرزەکەم بەڕێزەکەم خوای گەورە فەرموودەیەکی زۆر جوانی هەیە فەرموێ، وخلقنا الانسان فی احسن تقویم، واتە مرۆڤ لە هەموو کائیناتەکانی سەر ئەرز و ئاسمان ئازیزتر و خۆشەویست و جوانترە بۆیە مرۆڤ تا ئەتوانێ خۆی خۆشەویست کا لە زمنی چواردەورەکەی لە ناو خەڵکا تا خۆشەویست بی تا سادە بی تا ساکار بی مرۆڤێکی سادە و ساکار بی دایمە سەرکەوتووی لە ژیانتا. وەڵا وایە. باشە مامۆستا گیان چەند مەرجێکم پێ بڵێ کە ئەبێ ئەو کەسە و مەرجانەی تیابێ ئینجا تۆ تێکەڵایەتی ئەکەی. بەڵێ ئەو کەسەی کە من حەزەکەم تێکەڵایی بم درۆزن نەبێ سەرچاوەی سەرچاوەی لادانی مرۆڤ لە ئینحرافەکە لادا درۆیە ئینسان کە ڕاستگۆ بوو ئینسان کە سادە بوو کە ساکار بوو وەچێکی جوان و بەریئی هەبوو هەموو مرۆڤێ خۆشیەوێ تێکەڵاوبوون لەو سەرچاوە سەرەگرێ ئازیزەکەم مرۆڤێک و سادە و ڕاستگۆ بێ بە ئاسانی تێکەڵای هەموو هەموو چەند هاوڕێت هەیە؟ من لە دنیایا هاوڕێی من بەس گیرفانمە بۆچی ئەی ئیمانم بە هاوڕێیەتی نییە حەز حەق مامۆستا تۆ کەسێکی کۆمەڵایەتی بۆ هاوڕێت نییە؟ عەرزەکەم عەرزەکەم کۆمەڵگای ئێستامان باشە خاستە لە لەم شارە جوانەی خۆمانە لە شارە حیاتەکە شاری سلێمانی باشە ئێمە وەکو عەرزم کردی وتم کوڕی شارەکەین مرۆڤ ئێستا کە لێو نزیکە بێتەوە ئەسڵەن بۆ مەبەستە. جامی وایە؟ لە سا هەشتای وایە کێشەکە لەوایە لە سا هەشتای وایە ئێستا بڕۆ سجنەکان چاکسازیەکانی فەرماندەیی ئایا لە خودی هەرێمی کوردستان لە هەولێر بێ یا لە سلێمانی بێ بڕۆ لە چیەوە سەرچاوەی گرت ئەوانەی کە تاوانبارن هەڵتوشی هەڵدێر بوون باشە لەوەی کە سیخیان زۆر بە کەسی نزیک و هاوڕێوە هاوڕێی خراپ کێشەکە لەوایە من تۆم خۆشەوێ تۆ لە پشتۆ خنجەرم لێی ئێ تاوانی من چییە؟ من چەند ساڵ باجی پیاوەتیم داوە باشە من خۆم 2015 ئەوە کەسی شایەت هەیە نان لە ماڵما نەبووە چوار دەفتەر دۆلارم دۆزیەوە ئەمە سەحبەکەی ئاخر ئەمە زۆر زۆر قورسە نان لە ماڵتان نەبێ بۆ شایەتی پێ دەڵێم وەستا سەکەوتی کەبابچی برامە لە ژێر و تەلاشتیە ئاگادارە 2015 کە من لە کەسابەت کەوتوم نان لە ماڵما نەبووە چوار دەفتەرم دۆزیەوەتەوە عەلامێکی تیا بوو جانتاکە هەژیر محەمەد سەعی ناوەکەیم لەبیر ماوە خۆم تەلەفونم بۆ کرد تی باشە تۆ ئەم پارەیەم بۆ یەیتەوە دیارە زۆر تێر و پڕی تمەڵا نان لە ماڵما نییە بەس ئەو ئیمانەی کە خوای گەورە یایەتی بە من ئەوە لە هەموو شتێ ئازیزترە لای من هیچیشم لێ وەرنەگرت هیچیشم لێ وەرنەگرت دە لە خوا بەزیابێ دوای ئەوە خوای گەورە دەروی لێکردم و قاپی لێ ساز لە باتی هەموو شتێکم هەیە و زۆر بە ژیانی خۆم ڕازیم. سلام علیکم. علیک السلام و رحمە باشی اللە براکەم بەخێر بێن گیان سپاس باشە سەلامەت بن سەلامەت ئەم پیاوە بن. بەڕێزانە هەر هاوڕێتن یان خزمتن؟ وەڵایی ئەویان خاڵی خێزان بوو ئەمەشیان ئەمڕۆ بە خزمەتی گەیشتووم ڕەفیقی یەکەم ئەوە. جار دەیبینی یانی؟ بەڵێ ئەم لە بەریتانیایە و تازە گەڕاوەتەوە، ئەمڕۆ یەکمان گرتووە و منیش داوامم هەبوو پێشتر ئەمڕۆ ئیجازەم وەرگرتووە و هاتووینەتە دەرەوە خۆمان لێرە جێ بگۆڕین. سەلامەت بی سوپاس. ئەمڕۆ باسی ئەوە ئەکەین مەرجە هەر کەسێ زەردەخەنی بۆ کردین سەلامی لێ کردین تەوقەی لەگەڵ کردین بیکەین بە هاوڕێی خۆمان؟ شەرت نییە تۆ ئەبێ ئەو کەسەی کە هاوڕێیەتی ئەکەی هەڵیسەنگێنیت بزانیت ئایا تەبیعەتی لەگەڵ تۆیا ئەگونجێت ئەتوانی تەعامولی لەگەڵا بکەیت ڕۆژێ لە ڕۆژان. بە زووترین کات یانی دڵە لە یەکتر زویر نابێ ئەبێ نابێ ئەگونجێ لەگەڵتا و بە کەڵکی ئەوە هێت لە کاتی تەنگانەیە هاوکارتە لە کاتی خۆشییا هاوکارتە لەگەڵتایە لەگەڵتایە بەڵێ هەم ناتوانانی بڵێ هەموو برادەرێک هاوڕێیە نەخێر. برادەرت زۆرە؟ تەقریبا. زوو تێکەڵەبی؟ من خۆم تەبیعەتم بە شێوەیەکە زوو تێکەڵ ئەبم لەگەڵ ئەو کەسانەی کە مەرحەبایم کرد زانیم کەسەکە دڵی سافە و کەسێک بەڵێ تێکەڵەبم لەگەڵیا و هین نیم بۆغزە نیم بەڵێ بە تاکیت ڕووخۆشی بەو شێوەیەم بەڵێ لەخوا بەزیاد سەلامەت بێ و کەسێکش بزانم تەبیعەتی خۆش نییە و تەبیعەتی بە شێوەیەکە یعنی زوو شت لە دڵە گرێ زۆر تێکەڵی نابوو تەبعەت کشمیشی نییە بالفعل بالفعل من خۆم هەقا عیدەم وایە دڵم ناسک نییە کورد واتەنی خۆمان ئەڵێ زوو ینی زوو عاجز نابم لە بەرامبەرم و سوبعەت زۆرەکەم بە سنوری خۆی. قسە خۆش و ئەوەی. لەخوا بەزیاد لەخوا بەزیاد لەخوا بەزیاد. بەس حەزت لەو کەسانە نیە کە میزاجین بۆ شت لە دڵە گرن و. تاکید بە تاکید ئەوەیە منیش ناڵێم ویستم ئەو قسەیە بکەم ئەوەی کە بەو شێوەیە یانی بەس مەرحەبا و مەرحەبا ئەتوانی لەگەڵ. نزیکترین هاوڕێت کێیە؟ نزیکترین هاوڕێم من لە ئێستا ئەتوانم بڵێم خێزانمە و زیاتر لەگەڵ ئەوە ئێنم ڕەفیقایەتی دەرەوەم من لە کۆمپانیا ئیشەکەم کاتەکەم لە ئێستا داوامەکەم زۆرە یعنی بە ڕۆژە زیاتر لەگەڵ مۆزەفی دەوامە و لە دەرەوەش ئتر کە دێمەوە ئاوزاکمە لە تەنیشتمەوە لەگەڵ ئەوە زۆر تێکەڵم و لەگەڵ ژن براکانمەوە لەگەڵ براکانمەوە خزمن بەس وەکو بێگانە. وەکو هاوڕێیەتی وەکو خزمایەتی لەگەڵیانام وەکو بێگانە لە ئێستایا کەم ئەوەتەی کە زەواجم کردووە کەم زیاد زۆر نا بەو شێوەیە. نزیکترین کەسەکانی تۆ وەکو ناسین هاوڕێ برادەرم زۆرە بەس تێکەڵی تۆزێ کەمتر بۆتەوە لە ئێستایا. وایە ئێستا بە عام خەڵک تۆزێ تێکەڵایەتی کەم کردۆتەوە. هەر وابێ بەڵێ. لەشتان ساغ. سەلامەت بی سوپاس. ئێوە ناتانەوە قسە بکەن. لەشتان ساغ بێ یاخوا زۆر زۆر سوپاس. ئەوەی کە گوێبیستی بوون ڕابۆچوونی بەشێک بوو لە هاوڵاتیان کە باسمان لەوە کرد ئایا کەسێکی زوو تێکەڵەبی یان درەنگ و پێوەر چییە بۆ ئەوەی کە کەسێ بکەی ڕەفەقی بە ڕەفیقی خۆت هەر ئەم پرسیارە لە هەر کەسێ بکەی هەر کەسێ و مەرجی خۆی هەر کەسێ و قسە و کۆمێنتی جیاوازی خۆی هەیە بێگومان ئەوەی کە بۆ من مایەی سەرنج بوو لە چەند کەسێکم پرسی ئەو کەسانە ئەمە قسەیان بوو کە ئێمە تێکەڵایەتی کەم ئەکەین و لە ڕابردووە زۆر تێکەڵ بووین و باجی ئەو تێکەڵ بوون و ئەو دڵباشیەمان داوە بۆیە لە ئێستایا متمانە کەم بۆتەوە بە ئاسانی متمانە دروست نابێتەوە وەکو متمانە وەکو شوشەیەک وایە کە شکایەک ناگرێتەوە بۆ ئێستا بەشێک لە وڵاتیان یاخود بەشێک لە مرۆڤەکانی ئەم سەردەمە متمانەکردنیان لە ناو یەکتریا کاڵ بۆ تۆمەش وای کردووە کە حەزەر بکەن لەوەی کە هاوڕێیان زۆر بێ لە بەشێکی زۆری لەو کەسانەی کە من پرسیارم ئاراستە کردن هاوڕێکانی دەستیان بە پەنجەی دەست ئەژمێردرێ لە کاتێکدا جاران هەر کەسێکمان چەندین هاوڕێمانە بوو بەڵام ئێستا کەسە نزیکەکان زۆر زۆر کەمن بۆیە بەشێک لە وڵاتیان خێزانی خۆیان یاخود خانەوادە و کەس و کاری خۆیان کردووە بۆ ڕەفیقی خۆیان و و هەوڵیان داوە کە خۆیان بە دوور بگرن لە کەسی بێگانە بەهۆی ئەوەی کە لە ئێستا متمانەکردن کەم بۆتەوە کە متمانەش کەم بۆوە مرۆڤەکان حەزەر لە یەکتریەکەن و و ئەترسن لە لەو شتانەی کە ئێستا تێی کەوتوین بۆی کە تووشی کارەسات یاخود تووشی پەشیمانە نەبنەوە. ئەمە ڕابۆچوونی بەشێک بوو لە هاوڵاتیان هیوادارم سەلامەت بن لەشساغ بن و تووشی مرۆڤی باش بن و ئێوەیش جەوێکی خۆش و کەشێکی خۆر بگۆڕن سوپاس بۆ ئێوەش زۆر زۆر سوپاس خواحافیزتان بێت دەستان خۆش بێ زۆر زۆر سوپاس قوربان.